هەرکات ململانێ سیاسیەکان و ئاڵۆزبوونی پەیوەندیەکانی نێوان لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستاندا پەرە دەسەنێت، چەندین ئەگەر لای هاوڵاتیان دروست دەبێت. سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستانش دەیەوێت لە نێوان ئەو ململانێدا پەیوەندی و کۆبوونەوەکانی لایەنە سیاسیەکان بە ئامانجی دروستبوونی کۆدەنگیەکی نیشتیمانی و باشترکردنی دۆخی سیاسی و دارایی کۆمەڵانی خەڵکی کوردستان کۆتایی پێ بهێنێت. یەکێتی نیشتیمانی نەک ئێستا هەر پێشتریش هەمیشە یەکێتی حیزبێک بووە سەرقافڵەی ئاشتەوایی بووە لە کوردستان، سەرقافڵەی ئەوە بووە کە تەبایی لە نێوان حیزبەکان دروست کا هەم لە سەردەمی شاخ هەم دوای سەردەمی حوکمڕانیش. لە کوردستان ئێمە ئەتوانین بڵێین یەکێتی یەکێکە لەو حیزبانەی کە زۆر زەحی داوە لە پێناوی ئاشتیا، لە پێناوی خۆشگوزارانی خەڵکا، لە پێناوی تەبایی میللەتەکە. زۆر جار گلەیی و گازندە هاتۆتە سەرمان و لەلایەن کادرەکانی خۆشمانەوە گلەیمان لێکراوە کە ئێمە ئەمە چۆتە قاڵبی چوارچێوەی تەنەزول کە ئێمە وەکو یەکێتی بە تەنەزولی نازانین هەر شتێک لە پێناوی میللەتا لە پێناوی گەلی کوردا بێ ئێمە بە دڵسۆزی ئەزانین بۆ میللەتەکە. کادرێکی یەکێتی نیشتیمانی کوردستان دەڵێت، ئەو سەردەمانە تێپەڕین حیزبەکان جارێکی دیکە بیانەوێت بە شێوەیەکی تاکڕەوانە و تاک لایەنانە حوکم بکەن، بۆیە پێویستە هەمووان بەشداربن لە بەڕێوەبردنی پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستاندا. گومان دوای کۆنگرەی چواری یەکێتی نیشتیمانی کوردستان لەم نوێبوونەوەیەدا یەکێتی هەوڵی ئەوەی داوە کە حیزبی تاکڕەو و تاکلایەنە کار نەکات و لە سەر ئاستی باڵای حیزبەکەمان توانیویانە هەماهەنگی و کۆدەنگی بکەن بۆ ئەوەی بتوانن یەکڕیزی بپارێزن و بتوانن لە بە هەماهەنگی لەگەڵ حیزبەکانی ترا بتوانن کۆدەنگیەک بێن بۆ ئەوەی بتوانن یەکڕیزی و خواستی گەلەکەمان بەدی بێنن. بێگومان جەماوەری گەلەکەشمان، هەموو نەتەوەکەشمان لەو ئاستە ئەو ئاستەنگانەی تێپەڕاندووە و ئیتر توانا و متمانەی بە حیزبەکان بەو شێوەیە نامێنێ کە تاکڕەوانە و یەکلایەنانە بڕیار بدەن لەسەر چارەنووسی میللەتەکەمان. لە دوای کۆنگرەی نوێبوونەوە، یەکێتی نیشتیمانی کوردستان هەنگاوەکانی فراوانتر و گشتگیرتر بووە بە ئامانجی چارەسەرکردن و زاڵبوون بەسەر کێشەکاندا و سووککردنی ئەو بارە قورسەی لە دەرئەنجامی قەیرانی دارایی کەوتووەتە سەر شانی هاوڵاتیان، هاوکات پاڵپشتی دام و دەزگاکانی هەرێم و کاری هاوبەش دەکات لە پەڕلەمان و حکوومەتی هەرێمی کوردستاندا. شاخەوان عەبدوڵا، گەلی کوردستان، سلێمانی.